یەکێتی نیشتیمانی کوردستان ئامانجلا سەردانەکە هەماهەنگی و هاوکاری نێوان هەردوو لایە لە پێناو کارەسانی بۆ خەڵکی سنوورەکە لە دەنگدان بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق کە بڕیارە لە 30 مانگی نیسانی ئەم ساڵ بەڕێوە بچێت. لێپرسراوە وەندامانی کۆمیتەی تەقتەقی یەکێتی سوپاسی لێپرسراوی مەڵبەندی دووی ڕێخستنی کەرکووچیان کرد کە هەموو ئامادەکاریەکی دەربڕی بۆ هاوکاری نێوان هەردوو لە قانونی ژمارە 21 کە بە قانونی پارێزگاکانی عێراق ناسراوە لە ساڵی 2008 دەرچووە و بە قانونی لامەرکەزیەتی